گۆرانیەش هەر بۆ یەکەم جار پێشکەش بە هەموو خۆشەویستان، هیوادارم بە دڵتان بێ. چەند عیاری ماشەڵڵا چەند نازاری ماشەڵڵا چەند عیاری ماشەڵڵا چەند ئینکاری ماشەڵڵا چەند زۆرداری ماشەڵڵا چەند عیاری ماشەڵڵا چەند زۆرداری ماشەڵڵا ئەی ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵڵا پارەت دەوێ بۆ وەڵڵا ئەی ئەی بەچی بە حەڵوا پارەت دەوێ بۆ وەڵڵا ئەی ئەی بەچی بە حەڵوا دەی بۆ داوکاری مەسا دڵشاد و ئاریانی حاجی کەمەران بۆ کۆڕازی کاک بەختیار بۆ حەمەی لیوا پێشڕەو بۆ بەوانی مەلیک بۆ دیاکۆی عەمیر خالی بۆ حاجی ئاسۆس بڕۆ. ئای تۆ کچە کوردی ماشەڵڵا جوان و وردی ماشەڵڵا تۆ کچە کوردی ماشەڵڵا جوان و وردی ماشەڵڵا چارەی دەردی ماشەڵڵا دڵ وەک بەردی بۆ وەڵڵا چارەی دەردی ماشەڵڵا دڵ وەک بەردی ماشەڵڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵڵا پارەت دەوێ بۆ وەڵڵا ئەی ئەی بەچی بە حەڵوا پارەت دەوێ ئەروەڵا ئەی ئەی بەچی بە حەڵوا کە زوو ناوە ئێ. ئای سینە و مەمی ماشەڵا ماچی دەمی ماشەڵا سینە و مەمی ماشەڵا ماچی دەمی ماشەڵا چاری خەمی ماشەڵا خۆت یەکەمی بەوەڵا چارەی دەمی ماشەڵا خۆت یەکەمی بەوەڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵا پارەم دەوێ ئەرۆڵا ئەی ئەی بەچی بە حەڵوا کە زوو توێتی نەوەڵا خۆم یەکەمم بەوەڵا دەی هاوە والله حلو هاوە جان. يلا يلا ها وخو هاي چەند شیرینە ماشەڵڵا نازەنینە ماشەڵڵا چەند شیرینە ماشەڵڵا نازەنینە ماشەڵڵا خۆشی ژینم بەوەڵڵا زۆر بێدینە ماشەڵڵا خۆشی ژینە ماشەڵڵا زۆر بێدینە ماشەڵڵا ناوت چییە ئیشت چییە بەڕەڵڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵڵا پارەت دەوێ ئەروەڵا ئەی ئەی بەچی بە حەڵوا کەس وتوێتی نەوەڵڵا خۆم یەکەمم بەوەڵڵا الله الله الله. الله هوا. کە دوورم لەو بەوەڵا هەر نیمەجۆ ماشەڵڵا بە ڕۆژ و شەو بەڕەڵا من نیمەجۆ بەڵڵا بە ڕۆژ و شەو بەوەڵا ناوچیە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵا ناوچیە عەبدوڵڵا ئیشت چییە بەڕەڵا پارەت دەوێ ئەروەڵا ئەیەی بەچی بە حەڵوا خۆم یەکەمم بەوەڵا کەس نەیوتووە نەوەڵا. ئەی ئەڵڵا. ئای لە سلەیمانی ئەروەڵا لە سلەیمانی ئەروەڵا ماچی دەمی بەوەڵا خۆت یەکەمی ماشەڵڵا خۆت یەکەمی بە ئەڵڵا خۆت یەکەمی ماشەڵڵا خۆت تاقانەی بە ئەڵا ناوت چییە دڵ ئیشت چییە بەڕەڵا ناوت چییە عەبدوڵڵا ئیشت چییە بەوە پارەت دەوێ ئەروەڵا ئەیەی بەچی بە حەڵوا پارەت دەوێ ئەروەڵا ئەیەی بەچی یەڵا هاوا چی لێ ئەکەی خاڵە ئەها. گوڵەوە گوڵە بە ماڵە بۆ جوانێکە و دەناڵێ گوڵەوە گوڵە بە ماڵێ بۆ جوانێکە و دەناڵێ تەمەنا لە خوا دەکەم بەخشە بێ بە حەڵاڵێ چون ماڵەوە چۆڵە شەوێ بێ بۆ حاڵم شەوێ لە ئەڵڵا بەخۆ. ئەروەی گوڵی بازە گیرا جوانی گوندی باراوە گوڵی بازە گیرا جوانی گوندی باراوە ئەی بەو لێواڵە پیری لە دڵی منداوە بۆ مەحەلی خەیوان ئەو گادەیە کراوە زانکۆی سلەیمانی لێرە باسی کراوە کوڕی حاجی کامەران بوێنەی بابی پیاوە خۆڕازی کاکە بەختیار بالی بێ ئەو سڵاوە هاوە پەلەم لێ مەکە دەڵێ باش نەوتراوە حەمەی لیوا پێشڕەویش ئەم شەو ناوی براوە بۆ باوانی مەلیک لێرە ناوی نووسراوە کوڕی عەمی خالیە شکم دیا کۆی ناوە ئەو دەیا چوومەتەوە گادەی ئاوا نەکراوە گوڵەوە گوڵە بە ماڵێ بۆ سوورە گوڵە و دەناڵێ گوڵەوە گوڵە بە ماڵێ بۆ سوورە گوڵە و دەناڵێ تەمەنا لە خوا دەکەم شەوێ ببێتە حاڵە گیسێ نەزری ئەڵڵا بێ ئەو شەبێ بە حەڵاڵێ. ئەرەوەی گەر خۆری سەر بنێوە مانگی چواردەی هەڵبێوە بەیانیان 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 بەجێم دێڵی ئێواران بەگەڕێوە لەو جێیە ماندوو دەبی لەو جێیە بەحەسێوە خۆ بادەم نەنۆشیوە ئەو ڕەنگە و بۆ پەشێوە بە گەرما بزڕکاوە حاشەیە و دەمولێوە ئەڵێی گۆڕی مەسیحە بەینیە و جووتە سێوە لای خاڵە لاوکارم ئەم شەو ئەڵێم لە جێوە بۆ دەبوو لێوی یارم ئاریا مردم سێم بۆوە گوڵەوە گوڵە بە ماڵێ بۆ سۆرە گوڵە و دەناڵێ گوڵەوە گوڵە بە قۆناغاش. ئەروەی گوڵی بازەگیرە نەڵێی جێگر فەقیرە گوڵی بازەگیرە نەڵێی جێگر فەقیرە نەڵێی ئاریان فەقیرە قاشە ئەڵێی پەنیرە فەرشە لەسەر حەسیرە گۆرانی حاجی ئامانج لەلای جێگر مدیرە گۆرانی حاجی ئامانج لەلای ئێمە مدیرە گوڵ گوڵ بە ماڵێ گوڵ سوور گوڵ دەناڵێ گوڵ گوڵ بە ماڵێ گوڵ سوور گوڵ دەناڵێ تەمەنا لە دەکەم ئەم شەو بێ بە حەڵاڵم گیسکێ نەزری ئەڵڵا بێ شەوێ یار بێتە ماڵێ. بۆ لاوکۆ بۆ لاوکار تایبەت ئەڵێ باسی بکە بۆ باسەکەم ئێستا بە شازی. بۆ ئاریانی حاجی کامەران و زانکۆی سلێمانی قیسمی وەرزش واتە ڕیاضە عەرەبیەکە باشە؟ ئێ. ئای یار دەشتی یار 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 خەڵکی دەشت و هۆڕە دەمی بە بۆڵە بۆڵە یار خەڵکی دەشت و هۆڕە دەمی بە بۆڵە بۆڵە لە دوورێ مەمکی دیارە لە دوورەوە مەمکی دیارە چون ستیانی فسفۆڕە لە دوورەوە مەمکی دیارە ستیانەکەی فسفۆڕە گوڵ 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 بە ماڵە بۆ سۆرە گوڵ دەناڵێ تەمەنا لە خودا دەکەم مەقسەم شۆ بێتە ماڵێ گیسکێ نەزری ئەڵڵا بێ بۆ ناپرسی لە حاڵ.